تلویزیونی ناوەندی کۆریای باکوور بڵاوی کردەوە. موشکی بالستی هاوسۆنگ 15 تاقی کراوەتەوە و هەوڵەکە ئاماژەی بەوە داوە تاقیکردنەوە موشکەکە بە فەرمانی سەرۆک کیم جۆنگ ئون ئەنجام دراوە. بانگەشێوە کراوە موشکەکە لە توانایدایە بگاتە خاکی ئەمریکا. ئون دوای تاقیکردنەوە موشکەکە جەختی لەسەرەوە کردە وڵاتەکەی وەک دەوڵەتێکی خاوەن ئەتۆم دەمێنێتەوە. کاتێک توانی ئەم جۆرە لە موشەکە تاقی بکاتەوە، توانای هەیە هەموو کیشوەری ئەمریکا بە ئاماج بگرێت. دەژڵێت لە کۆتایدا توانیمان هێز ئەتۆمیەکەمان تەواو بکەین. هاوسۆنگ 15 پێشکەوتووترین موشکی کۆریای باکوورە. دەسابەرهەمی هێناوێت بە پێی ئاژانسی فەرمی وڵاتەکەش ئەم چەکە کیشوەر بڕە و دەتوانێت هەموو کیشوەری ئەمریکا بگرێتەوە. لە ڕووی تواناشەوە هاوسۆنگ دەتوانێت نزیکی 4500 کیلۆمەتر بەرد بێتەوە و 13000 کیلۆمەتر ببڕێت. لە کاردانەوەی موشەکە نوێکەی چیم کۆریای باشوور تاقیکردنەوەیەکی موشەکی نوێی ئەنجام دا و دووبارە جەختی لەسەر مەترسیەکانی تاقیکردنەوە موشەکەکەی کۆریای باکوور کردەوە و هاوکار لە ڕاوێژی بەردەوامدایە لەگەڵ هاوتە ئەمریکیەکانی جیهان بەهۆی تاقیکردنەوە موشەکەکەی کۆریای باکوور لە بەردەم هەڕەشردایە و لە کاردانەوەی بەردەوامدان. بەڵام ئەمریکا لەسەر و هەموویانەوە زیاتر نیگەران بووە، کاتێک دەزانێت لەناو گۆشەی موشەکەکەی کۆریادایە و لەسەر چەند ئاستێک کاردانەوەی هەبووە. And some of you have reported a missile was launched. Donald Trump سەرۆکی ئەمریکا لە بارەوە ڕایگەیاند ئەوە دۆخێکە تاوتوێی دەکەین و ئاسەنگانی بۆ دەکەین. جەختیشی لەسەرەوە کردەوە. بەلای خۆیەوە ئەو بابەتە یەکێکە لە گرنگترین پێشینەکانی سوپای ئەمریکا. North Korea launched an intercontinental ballistic missile. باشن وەزیری بەرگری ئەمریکا جەیمس ماتیس ئاماژەی بەوە کرد موشەکە نوێکەی کۆریا لە موشەکەکانی پێشتری مەودای بەرزتری بڕیوە و وتیشی تاقیکردنەوە موشکەکانی کۆریای باکوور ڕەشەی لە ئاشتی ناوچەی و ئاشتی جیهانی کردووە. لە ئاستی وەزارەتی دەرەوەش وەزیری دەرەوەی ئەمریکا ڕێکس تیلەرسن دەڵێت تازا چارەسەری کێشەی ئەتۆمی کۆریا بەشەی گفتوگۆ لەسەر مێز ئامادەیە. لە کاردانەوەی تاقیکردنەوە موشکەکەدا ئەنجومەنی ئاسایشی نەتەوەیەکگرتووەکان لەسەر تاقیکردنەوە موشکەکەی کۆریا کۆ دەبێتەوە و ئەو پرسە تاوتوێ دەکات.